بەڵێ بە هەرسڵاوت لێبێ بڕیاە چەند خولەکێکی تر سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ شاسوار عەبدولواحید بگاتە بارگای ئەنجومی جێبەجێکردنی یەگرتووی ئیسلامی کوردستان و لەگەڵ سەلاحەدین بەهادین ئەمینداری یەگرتووی ئیسلامی کوردستان کۆ ببێتەوە سەبارەت بەوەی لە ماوەی ڕابردوودا پۆستێکی کرد لە فەیسبوک شاسوار عەبدولواحید و داوای کرد کە هێزە ناڕازیەکان پێکەوە کۆ ببنەوە و یەک بگرن تاوەکو دەنگە ناڕازیەکان کۆ بکەنەوە و بتوانن لەم دۆخی ئێستا ژیانی هاوڵاتیاندا هەڵوێستیان پێکەوە بێت و بتوانن پێکەوە بڕیار بدەن هەر بۆیە ئێستا پێش کەمێک ئەمینداری یەگرتوو گەشتە ناو بینای جێبەجێکردن و ئێستاش بڕیارە چەند خولەکێکی تر شاسوار عەبدولواحید بگاتە ئێرە و لێرە کۆ ببنەوە و پاشان ئامادەکاری بکرێت بۆ کۆبوونەوەی سێقۆڵی لەگەڵ سەرۆکی کۆمەڵی دادگەری کوردستان تاوەکو پێکەوە بتوانن هەڵوێستەکانیان یەک بخەن وە خۆیان باسییان دەکەن بە تابەتی شاسوار عەبدولواحید لە ماوەی ڕابردوودا باسی لەوە کردووە کە ڕێخستنی دەنگە ناڕازیەکان و کۆکردنەوەیان هۆکاری سەرکەوتنە هەر بۆیە لە ئێستادا هەوڵەکانیان بە ئاڕاستەی ئەوەیە کە هەموو لایەکان یەک بگرن و بتوانن لەم کۆبوونەوەنا بەرهەمێکی وای هەبێت تاوەکو لە ئێستادا کە ناڕزایەکانی هاوڵاتیان و نەدانی موچە وای کردووە نەدانی موچەوای کردووە دۆخی هاوڵاتیان خراپ بێت و هاوکاتیش زیادکردنی باجەکان لەسەر هاوڵاتیان وای کردووە کە هاوڵاتیان نیگەران بن و داواکەن لایەنەکانی ئۆپۆزیسیۆن لەم کاتەدا ڕێبەراتی ناڕزایەتیەکان بکەن و هاوکاتیش بتوانن هەڵوێستیان لەسەر ئەم دۆخی ژیانی هاوڵاتیان دەبێت ئەمەی دەیبینن بەردەم ئەنجومەنی جێبەجێکردنی یەگرتووی ئیسلامی کوردستانە کە بڕیارە پاش کەمێکی تر شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ بگاتە ئێرە و هاوکات لەگەڵ ئەمینداری یەگرتووی ئیسلامی کوردستان کۆ ببێتەوە تاوەکو بتوانن بڕیاریش لە دوای کۆبوونەوەکە پەیامی خۆیان هەبێت لەسەر ئەنجامی کۆبوونەوەکەیان و بەچی گەشتون پەیامێکیان دەبێت ئێستا ئەوەندەی زانیاریە لای من سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ نزیکەرەوەی بگاتە ئێرە بینای ئەنجومی جێبەجێکردن و دەست بە کۆبوونەوەکەیان بکەن هەتا ئێستا بە جۆرێکە زانیاریەکان کە هەم ئەو پەیامەی لە دوای ئەوەی کە شاسوار عەبدولواحید ئاراستەی یان پەیوەندی بە ئەمینداری یەگرتووی ئیسلامی کوردستان و سەرۆکی کۆمەڵی دادگەریەوە کردبوو داوای لێ کردبوون کە کۆبوونەوە بکەن و باسی شیلەوە دەکرد کە دڵنیایە وەڵامیان دەبێت ئێستا وەڵامەکە لە ئەمینداری یەگرتووەوە وەڵام دراوەتەوە کە ئەمڕۆ بڕیار بوو کۆبوونەوە کە شاسوار عەبدولواحید ڕایگەیاندبوو ئەگەر لە ماڵی ئەوان بێت یاخود لە ماڵی خۆما بێت من ماڵی خۆم بە ماڵی ئەوان دەزانم و ماڵی ئەوانش بە ماڵی خۆم دەزانم لە هەر شوێنەکەیان بێت پێم خۆشە گرنگەوێ کۆبینەوە و قسە لەسەر ئەم بارودۆخی ئێستا بکەین پاشەوەی ئەمینداری یەگرتووی ئیسلامی کوردستان وەڵامی شاسوار عەبدولواحید دایەوە بەوەی کە کۆبوونەوە بکەن ئێستا بڕیارە پاش کەمێکی تر کۆبوونەوەکەی نێوان شاسوار عەبدولواحید و ئەمینداری یەگرتوو دەست پێ بکات کە تێیدا باز لەوە دەکەن ئەم دۆخی ئێستا بەکوێ دەگات و ئەبێ ئەوان وەکو ئۆپۆزیسیۆن چی بکەن لەم کاتەدا کە هاوڵاتیان و چین و توێژەکان ناڕازین لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا بەهۆی نەدانی موچەوە بایکۆت لە فەرمانگەکان ڕاگەیەنراوە و هاوکاتیش فەرمانبەران بازەوە دەکەن هەتاوەکو موچان پێ نەدرێ ناچنەوە سەرکارەکانیان شۆفێرانی تاکسی و بەشێک لە هاوڵاتیانی تر چین جیاوازەکان خۆپشاندان و ناڕزایەتیەکانیان دەست پێکردووە لەم دۆخی ئێستای هەرێمی کوردستاندا بەهۆی قەیرانی داراییەوە وای کردووە کە هاوڵاتیان زۆربەیان ناڕازی بن ئەم ناڕەزایەتیش گەشتووە تەڕادەیە کە هەم هاوڵاتیان داوا دەکەن کە هێزە ئۆپۆزیسیۆنەکان هەڵوێستیان هەبێت و هاوکاتیش خۆشیان لایەنەکانی ئۆپۆزیسیۆن باز دەوە دەکەن کە خۆیان دەنگەکانیان دەنگە ناڕازیەکان ڕێک دەخەنەوە بە مەبەستی ئەوەی کە ئەمەی دەبینن ساتی گەشتنی شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێیە بۆ بەردەم ئەنجومەنی جێبەجێکردنی یەگرتووی ئیسلامی کوردستان کە بڕیارە پاش کەمێکی تر کۆبوونەوەی نێوانیان دەست پێ بکات شاسوار عەبدولواحید خۆی داوای لە هەر یەکە لە سەرۆکی کۆمەڵی دادگەری و ئەمینداری یەگرتوو کردبوو کە کۆ ببنەوە پێکەوە تاوەکو دەنگە ناڕازیەکان ڕێک یەک بخەن بە مەبەستی سەرکەوتنیان لەم کاتەدا شاسوار عەبدولواحید لەگەڵ هەر یەکە لە هیمداد شاهین و بەدریا ئیسماعیل ئێستا گەشتنە بارگای ئەنجومەنی جێبەجێکردنی یەگرتووی ئیسلامی کوردستان ئەوەی دەیبینن لەلایەن وەبدی یەگرتووەوە پێشوازیان لێکرا و ئەمینداری یەگرتوو ئێستا لێرەیە لەگەڵ شاسوار عەبدولواحید کۆ دەبنەوە ئەمەی دەیبینن
ساتی گشتنی سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێیە بە ئەنجومەنی جێبەجێگرتنی یەکگرتوو کە بڕیارە پاش کەمێکی تر کۆبوونەوەکەیان دەست پێ بکات سەبارەت بە دۆخی ئێستا ئەمەی دەبینن ساتی چوونە ناو خۆڵی کۆبوونەوەی هەردوو سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ و ئەمینداری یەکگرتووە کە لێرە کۆبوونەوەکەیان دەست پێ دەکەن لە ناو ئەم هۆڵەدا ئەوان پێشتریش ئاماژیان بۆەوە کردبوو کە مەبەستیان لە کۆبوونەوەکە ئەوەیە دەنگە ناڕازیەکان و ئۆپۆزیسیۆن هەڵوێستەکانیان یەک بخەن تاوەکو پێکەوە بتوانن بڕیاری باشتر بدەن لەم دۆخەدا چی بکەن و چۆن بتوانن پشتیوانی لە دەنگە ناڕازیەکان بکەن و بتوانن ئەم دۆخی هەرێمی کوردستان چۆن ئۆپۆزیسیۆن فشارەکانیان بکەن بە مەبەستی کۆتایی هێنان بەم دۆخەی کە ئێستا هەیە. ئێستا هەردوو سەرۆکی جوڵانەوەی نوێنێ لەگەڵ شاندەکەی و هاوکاتیش ئەمینداری یەکگرتوو بەشێک لە ئەندامانی ئەنجومەنی جێبەجێکردنی یەکگرتوو لە ناوهۆڵی کۆبوونەوەن بڕیارە ئێستا ڕێگە بە ڕاگەیاندەکان بدرێت کە بتوانن ڕووماڵی ناو کۆبوونەوەکەن ئەمەی دەبینن ساتی چوونە ناو هۆڵی کۆبوونەوەیە هەریەکە لە سلاحەدین بەهادین ئەمینداری یەکگرتووە شاسوار عەبدولواحید سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ بڕیارە پاش کۆتایی هاتنی وێنەگرتنی ڕۆژنامەنووسان پاشان دەستکەن بە کۆبوونەوەکەیان تا ئێستا دیار نییە کۆبوونەوەکە چەندە خانێ و هاوکاتیش لە دوای کۆبوونەوەکە هەردوو لایەن کۆنفرانسی ڕۆژنامەنووسان لە سەرنجامی کۆبوونەکان دەبێت یاخودنا بەڵام ئەمە ئەو کۆبوونەوەیە بوو کە سەرۆکی جوڵانەوەی نوێ داوای لە هەر یەکە لە ئەمینداری یەکگرتوو و سەرۆکی کۆمەڵی دادگەری کردبوو تاوەکو کۆبوونەوەی بکەن بە مەبەستی ئەوەی دەنگە ناڕازیەکان و ئۆپۆزیسیۆن پێکەوە کۆکەنەوە و لەسەر ئەوەی کە و خۆیان باسییان لێوە کردووە یەکگرتنی دەنگە ناڕازیەکان و کۆکردنەوەیان خاڵی سەرکەوتنە هەر بۆیە ئێستا یەکەم کۆبوونەوەی نێوان لایەنە ئۆپۆزیسیۆنەکان لە دوای ئەم ناڕەزایانەی کە لە سلێمانی هەیە لە نێوان شاسوار عەبدولواحید و سەلاحەدین بەهادین کرا و لە ماوەکانی داهاتووردا ئەمە ئامادەکاری دەبێت بۆ هەم کۆبوونەوەی سێ قۆڵی و هاوکاتیش دوای ئەوەی کە هەر یەکە لە کۆمەڵی سەرۆکی کۆمەڵی دادگەریش وەڵامی شاسوار عەبدولواحید بداتەوە پاشان لە دوای ئەوەوە ئۆپۆزیسیۆن ئەگەر ئامادەکاری تەواو کرابێت کۆبوونەوەی سێقۆڵی ئەنجام دەدەن و هاوکاتیش باس لەوە دەکەن کە چی بکەن لە بۆ قۆناقی داهاتوو و هەنگاوەکانی داهاتوویان چی بێت ئەم کۆبوونەوەیە ئەنجامی دەبێت بۆ ئەوەی لە دوای ئەوەی شاسوار عەبدولواحید لەلایەن سەرۆکی کۆمەڵی دادگەریەوە وەڵام درایەوە ئامادەکاری بۆ کۆبوونەوەی سێقۆڵی بکرێت و هاوکاتیش لە دوای ئەوە ئیتر ئۆپۆزیسیۆن قۆناقی یەخستنی دەنگەکانی و هەڵوێستەکانیشی دەست پێ دەکات و خۆشیان هەڵوێستی خۆیان ڕادەکەین لەسەر ئەوەی لە داهاتوودا چی بکەن بۆ ئەوەی ئەم دۆخەی کە ئێستا هاتووەتە ئاراوە لە هەرێمی کوردستان کە حکوومەتی هەرێمی کوردستان موشە بە فەرمانبەران نادات و هاوکاتیش بایکۆت لە فەرمانگەکان هەیە و بەنزین گران بووە دۆخی هاوڵاتیان خراپ بووە قورسایەکی زۆر خراوەتە سەر شانی هاوڵاتیان زۆر ناڕازین لەسەر جەمشار و شارۆچکەکانەوە هەر لە کۆمپانیاکانی پاکەرەوە هەر لە مامۆسانی وانەبێژ هەر لە شۆفێرانی تاکسی و پاس و تەواوی چین و توێژەکانی ترەوە خۆپشاندان و ناڕزایەکان دەستیان پێکردووە لە ئێستادا زیاتر چاو لەسەر ئۆپۆزیسیۆنەکە چی بکات تاوەکو ئەم دەنگە ناڕازیانە یەک بخات و فشارەکانیشیان زیاد کەن لەسەر حکومەتی هەرێمی کوردستان بە ئاراستەی چاکسازی کردن و تێنەپەڕاندنی ئەم دۆخە بەم شێوازە هەر بۆیە ئەنجامی ئەم کۆبوونەوەی نێوان سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ و ئەمینداری یەکگرتوو ئەوە دەبێت کە هەڵوێستێک ڕابگەن کە ئۆپۆزیسیۆن قۆناغی داهاتووی و هەنگاوەکانی داهاتوویان چی دەبێت.